ڕەسوو لە کوێ؟ ڕەسوو! هۆ ڕەسوو! باشە الحان لە کوێ ڕەسوو ئا؟ باشە هەمووی هەر تاوێک لەوە پێش لێرە بوو ئێستا دەبێت لە کوێ بێ؟ هۆ ڕەسوو! بەڵێ قوربان بەڵێ. ڕەشو ئۆ هەر لێرەشی؟ ئەرێ وەڵا شوێ سەلام عەلەیک. قوربان جان. ڕەسو جان چۆنی؟ سەلامەت چاچی بابە. ڕەسو ڕەبی لێت موبارەک. ڕەبی لێت موبارەک بێ شان و شەوکەتێکی ڕێک ئەها دەڵێن کەسی شیاو بۆ شوێنی شیاو ئەتوو کەسە شیاوەکەی جێیەکەشت شوێنە شیاوەکەی. یانی ڕەسو ئەو پۆستەم لێ دێتەوە. ئەو قوربانە وە دەبوو ئەتوو دە ساڵ لەمەو پێش هاتبایە ئەو پۆستەی. با گوێت لە کاکی خۆ بێ. گیان. بەقەد هەموو دنیات لێ مەمنونم. نا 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 ڕەسو. واز بی سەرشان بە قوربانەوە. دان گوێت لە من بێ. بەڵێ. پێش دا بە هیمەتێ خوای گەورە. هەر سەدق. وایە یان نا. سەدق. پاش ئەوی هیمەتێ تو بوو ڕەسو. بەڵێ هەر وایە فەزلی خوای گەورەیە جەنابیشت دیارە کەسێکی شایستەی چون ئەها. ئەوە هەر شتەکە دیارە خۆ. جا ئەوای ئەمە کردمان لە ئینتیخاباتەکەیدا لە کاتی هەڵبژاردندا. قسەکەت دەزانی جا بە شکر بێ ئەتۆ بەس پێم بڵێ ئەو هەموو دەنگەت چۆن کۆ کردەوە و ڕەبی ماڵت بە قوڕە قەتم پێشبینی نەدەکرد ئی وا بێ. دەڵێ خەڵکی مە ئاقڵی دە چاواندا. جا هەر وا. تێگەیشتی ئەوەی ئەمن کردم دوو سێ دەستەواژە و یەک دوو شیعارم هێنانەوە خەڵکی مەش بخۆدا خەڵکێکی عاتفیە. عاتفیە بەس ڕەسوو ئەمن نەیارم هەبوون چۆنت ئەتوو. پشتم لە عەرزێ دان پشتم لە عەرزێ دان. دەبەر دەستانت ملم دەبەر ئەوان گۆڵە بازوانت یەک شتت پێ بڵێم ئەوەی دەگەڵ ڕەسووی بیکا پاشە سەری و عەرزێ دەکەی پشتگیری هەر کەسێکی کەم سەری دەخەم بە ئیزنی خوای یەکێک بووی لەو هەر کەسانە. ئیوام تێ ڕادیبی بابت بە ڕەحمەت بێ ئەویش هەر ئیوانیە سلامەت یاڕەبی. ئی پتەو و دەبار. جا دەبەرتم کوێخا با زۆری بۆ کەمی نەڵێین ئێستا ئەتوو کوێخای ئێستا ئەتوو دەتوانی خەڵات کەی ئیجرائات کەی ڕەشی سپی کەی سپی ڕەش کەی هەموو شتێک لە بەردەستی جەنابت دایە قوربان. یەعنی ئێستا ڕەسوو دەسەڵاتێ ئەو دەڤەر و مەنتیقەی هەموو دە دەستی من دا؟ قوربان هەر ئەتوو قسان بکە تەواوی ئەو خەڵکەت بۆ خڕ دەکەمەوە. جوانە جا گوێت لە من بێ ڕەسوو. بەڵێ. ئەمن چەند ساڵە بە حەسرەت ئەو پۆستەیەوە بووم دەزانی بۆچی؟ بۆچی؟ بۆی بتوانم خزمەتی ئەو خەڵکەی بکەم. هەی ئافەرین هەی ئافەرین پیاوی مەرد. ڕەسوو ئەگەر چاوم بەو خەڵکەی دەکەوی بەسە پردێ خوارێدا دێن دەپەڕنەوە دەچنە ئەو بەرێ و دێنەوە هەر یەکە کۆڵێکی ئەوەندە بە کۆڵێوە بەزەییم پێدا دێنەوە دەزانی بە تەمام چیان بۆ بکەم؟ زۆر چاکە کوێخا ئەوە دامان نەئەتوو بەزایت بەو خەڵکەی دادێ بەرنامەت هەیە چیان بۆ بکەی چاوی من. دەزانی چیە مەسەلەکە ڕەسوو؟ چیە قوربان؟ گوێت لە من بێ دوو تراکتۆرم دە نێو زەویەکانی خوارێدا هەن یەک دوو ساڵە هەر ئیشن پێ نەکردوون بۆ خۆ دەزانی تراکتۆریش پشتی بەتاڵ و گەورەیە دەمەوێ ئەوان دوو تراکتۆران لە خزمەت هاوڵاتیانی مەنتیقە و دەڤەرەکەی خۆدا گازۆیلیان دە بۆ تێدەکەی ڕۆنێ دەگۆڕی دوو نەفەرانیشی بۆ دەگری بەس خەڵکی گوندی هاتوچۆێ پێ بکەن بە بەلاش لەسەر حسابی کوێخا. کوێخا چۆن ئەتوو دەتەوێ مەکینەکان بێنی و کار ئاسانی بۆ خەڵکەی بکەی؟ خەڵکی گوندی؟ ئەدی چیە دێریەرەوە بە. کوڕە کوێخا بە قوربانت هەموو کوڕە تو بۆ ئیوا ساویت کەی چاوی من ئەگەر تو ئەو ئیشەی کەی ئەمە سەو شوانن پێکەوە دێنەوە ئەو میللەتە نابێ کارئاسانیان بۆ بکەی دەگەڵ کارئاسانی خۆشگوزەرانیت بۆ کردن ئەوجار لە کەوڵی تۆوە خۆ دەکەون بەخوا پاشە سەرێت لە عەرزێ دەدەن. کوڕە چۆن وایە ڕەسوو یەعنی کا ڕەسوو ئەمن خزمەتی خەڵکی خۆکەم تراکتۆرانیان دە خدمەت هاوێم و لەسەر حیسابێ کوێخای خەڵکی بێنم و بەرم یەعنی خەڵک لە من هەڵدەستی کوێخای یەعنی خەڵک هێندە سپڵەیە؟ های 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 لەبەر کوێخا گیان نەچی ئەو غەڵەتە گەورەی بکەی. کوڕە ڕەسوو وامەڵێ بۆ خاترت ئەو خەڵکە نیە دەنگی داوە بە من ئەدی ئەمن نابێ ئەمن خزمەتی ئەو خەڵکەی خۆ بکەم ئی فەقیر و ڕەش و ڕووت. کاکی من کوێخا بە قوربانی شان و شەوکەتت دەبم ئەگەر دەتەوێ بمێنیەوە و بەڕێز و ئیحترام بی نابێ ئەو ئیشەی بکەی ئەمن چت پێ دەڵێم دەبێ ئەهوەی بکەی بەڵکو دەبێ پلانێکی دانێی ئیشەکان قورستر کەی بۆی قەدرت بزانن چاوی من. ڕەسوو گیان شەرت بێ ئەمن ئەو قسەی تۆم بڕێک پێ ناخۆشە ئەمما هەرچی دەتڕوانمێ هێندەت پلان ئی بە قوەتن هێندەی ئەگەر ئی وا بە جەهەندەمی دایدەڕێژی پلانەکەت هەموو سەرکەوتوون لەبەر وێ قسێ دەلێم فکرەکێ لە قسەکێ تۆ بکەم. با یەک شتت پێ بڵێم بە تۆوە حەوتەمین کوێخا بەڕێی دەکەم هەموو ئەوانەی هاتوون ئەنجامەکان خراپ بووە بۆیە خۆشم دەوێی نامەوێ وەکو وانت لێ بێ چت پێ دەڵێم بە قسەی من کە. ڕەسوو ئەزموون و تەجروبەی تۆ بوو بە هۆی ئەوەی کە ئەمن ببمە کوێخای مەملەکەتێ ئێستاش ئەلحان ڕاستە ئەمن زەمانێ بابیشم قوربان مەگری مەگری غەریکە غوربەتی ماڵ دەستی دەمنیش لە بۆ خۆ دەزانی هەر خزمەتی ئەو خەڵکە هەر وا بوو هەر وا بوو بەڵام ئاخری وەختێکی ئاگام لێ بوو ڕەسوو هەر بابمیان هەر وانێ کرد باپیرم فەقیرە هەر ئینقلابیان لێ ئەی کرد. دادا قوربان گیان ها لە دڵ سافی خۆی بووە نامەوێ ئەتوش بەو ئەزموونەیدا تێپەڕی ئەمن پلانت بۆ دادەڕێژم دەتەوێ خەڵک بڵێن کەس کوێخای نییە ئەو گوندەی مە نەبێ ئەرە ئەتۆ وەڵا. ناتەوێ دیوەخانت هەمیشە جمەی بێ ئەشهەدو ما بیللە ئەمن ئەوەم دەوێ. تا ناتەوێ سوڵح لەسەر دەستی تۆ نەبێ نەکرێ؟ کوڕێ منیش ئەوەم دەوێ ئێ دەمت دە چم لە من گەڕێ ئێستا من پلانت بۆ دادەڕێژم هەموو ئەو خەڵکانەی کە دەیبینی ها لەسەر پردێ دەپەڕنەوە چون ئەو خەڵکە هەموو زەحمەت کێشە ئێوە. ئەو خەڵکە کاسبە خەڵکی خۆنە. خەڵکی خۆنە ئەمە دەزانی دەبێت چ بکەین لەسەر پردێ تەبعەن بە ئیزنی جەنابت و بە ئەمری جەنابت دەگەڵ نادری لەندە هۆری بنی سەعدان جوانە. ئەمە دەچین باجیان دەخەینە سەرێ هەرچی پەڕیەوە پێنج هەزاری لێ وەردەگرین چاوی من. الحکم للە کوڕە ڕەسوو ڕەسوو خەڵکن لێ هەڵدەستی بۆ خاتری خوای ڕەسوو بازێ لە خەڵکی وەرگری ئەدی ئەگەر دوایە خۆیان کردیانە خۆپیشاندان و نایکەن نایکەن ئەتوو کوێخە ئەو کۆشکەی جەنابت پێویستە خواردنی چاشی لێ بخورێ پێویستە یارمەتی خەڵکی لێ بدرێ میوانن دێ ئێ دەکە میوان دێ تابعەن دەبێ ئەمەش داهاتێکمان هەبێ سەرچاوەک بۆ خۆ بدۆزینەوە چوون ئەوڕۆ ئەگەر پارەت نەبوو بەخوا ئەگە شیرت هەوران دابێنی هیچ نی لە من گەڕێ بەڵێ. هەرچی دەکەی موشکیلاتم لە بۆ دروست نەکەی ئەوەی بە من ڕەسوو بۆ بسپێرە خاتری خوا. ئەوەی بە من بسپێرە چاوت لە من بێ. دا ڕۆ بزانم چ دەکەی. باشە لەسەر ئیزنت. بڕۆ سەر ئەوان گۆڵە چاوان. خودا ئاگادارت بێ ڕەسوو. دەوام بۆتەوە؟ نەوەڵڵا دەوام جای ڕاوەستا تەکاک ڕەسوولێ. درەنگ بە وەڵڵای لە بۆیشی بە قورئانە. دانیشە چاوەڕێکە. کوڕە من زوو هاتوومە با خەڵک کۆ نەبۆتەوە بە یاوی تیا ببڕێ بکە. هەتا کاک ڕەسوولێ دانیشە چاوەڕێکە. وەڵڵا دڵی نەکراوەتەوە. مامە جا جارێ ماوێت تەکاک ڕەسوولێ. مەحتەمتانەکەن خۆتانە. بۆچ؟ کوڕە کاکە من دەوامم هەیە درەنگە بە کاکە قوربان دەوام دانەدراوە کاتی دەوامم نیە بڕۆ سەری خۆت بگرە. هەی ڕیزی ژنان لەو لایە خوشکە لەو لایە ڕاوەستێ. ڕیزی ژنان لەو لایە. ئەلەو بەرەی ڕاوەستێ ڕیزی ژنان لەو لایە. بڕۆن بڕۆن درەنگمە. هەمووی درەنگێتی ڕاوەستێ تا کاک ڕەسوولێ. چیە کاکە ڕێ نییە؟ سەرەی بگر کاکە تا کاک ڕەسوولێ ڕێ نییە. کوڕە با بڕۆم ڕاوەستی کاکە. ڕاوەستی کاکە با کاک ڕەسوول بێ. کاک ڕەسوول ڕاوەستی کاکە. نابێ. کاک ڕەسوول کاک ڕەسوول کاک ڕەسوول بەخێر بێن داوای لێبوردنیش دەکەین کە تاخیرن کردوون بەڵام لێرە سیستەم هەیە یاسا هەیە تێگەیشتی ئێستا هەمووتان خەڵکی کاسبن ئەو گوندەی بە تایبەتی ئەو گوندەی ما تێگەیشتی ئامادەن بۆ ڕۆشتنێ ئەرێ وەڵڵی ئەمن کاک ڕەسوول ئەمن یەکەم نەفەر بووم دەزانم دەزانم میللەتێکی بەخوای دەزانم میللەتێکی تەباو لەبارن گونجاون. کاکە بە بڕیارەکەی ڕازینەوە؟ بەڕینەوە 5000 چاوی من. ئەو بڕیارە لە سەری خۆمانەوە هاتووە. ئەگە 5000ەکەی نەدەی. ئەتوو دوا حاڵی دەکەم. ڕاوەستێ کارە سونا بێ. ناکرێ لە تۆ گەورەتر کاکە بۆ لێرەش قەدرێم لێ دەکەن. ئاخر وەڵڵاهی ئێمە سەعات شەشەوە لێرەمە. دەبن. 5000ەکەمان دێ فەرموو سەر چاوی من سەفەرت خێر بێ ئیشەڵا وەرە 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 5000مان دێ بڕۆ. ئەم هوردەمێ هەزاری دەبن. دەبێ دەبێ بێ نەویش دەبێ چاوی من. سێ چوار پێنج. نونم ماڵت ئاوا بی. چوارنینە پێنجن. پێنجە پێنج بڕۆ سەر چاوی من. قوربان بەڵێ 5000مان دێ خوا لەگەڵ بێ فەرموو. بڕۆ بڕۆ تێپەڕە دەی. چاوی من بەڵێ گیان. ناکری نەیدەم. ناوەڵا شتی وانییە ئەوە یاسا. گەنجم لێ قەڵماوە میش. بەخوا لێ قەڵماوە شتی وانییە ئێرە سەعبیە ئەو پردە کۆمەڵێک پارەی هەر دەبێ بیدەی؟ ئەرێ وەڵا. وەڕا دەبێنە دەرێ ماڵت خەرانە بێت پێنج سەری 5000 چاوی من. خوا لەگەڵ بێ. بڕۆ فەرموو بۆی بکەوە دەرگاکەی. فەرموو قوربان گیان پارەکەمان دێ. کاک ڕەسوو گیان ئەو 5000 لێ بەرامبەر چ وەردەگرن؟ کاک ڕەسوو گەنجە خوێنی گەرمە ئاگات لێ بێ. خەمت نەبێ دەزانم قوربان ئەو 5000 بۆ خزمەتی وەیە. ئاخر لە چدا بەکاری دێنن کاک ڕەسوو؟ ئەوە ئەو پردە تێکسی ئەوەی کە جەنابت بەسەریدا دەڕۆی لەو پردەی سەرف دەکەینەوە. دەوەڵڵای ئەمن نایدەم مادەم. نایدەی؟ نەوەڵڵا. دەوەڵڵای بیلای نەیدەی ئەبێرەدا ناڕۆی. دە باشە مادام بە بن پردێدا دەڕۆم. دە فەرموو فەرموو بە بن پردێدا بڕۆ بەڵام ئا ئەچی لێت بێ لە بن پردێ لەسەر خۆتە. دە بڕۆ دەی. خوشکم وەرە پێش. وەرە پێشە تو چاوی من وەرە. وەرە. وای تو 10000ە. 10000م پێ نییە. ئاخر بارەکە قورس دەبێ بەسەر پردێدا چاوی من ئەتوو بڕێک ئەها بەخۆوەی. خوا دەگرێ لە هۆم پیا 5000ی وەردەگری لە من 10000. خوشکم زمان درێژە مەکە بێنە بڕۆ خوا لەگەڵ بێ. وەڵای بۆیە قەت دەڵێم معامەلە لەگەڵ ژنانیش دروست نییە. 5000ی دە 5000ی دە وەڵڵاهی ئەو 5000ی نادەم بۆ خەڵکی بە شێت دەزانن کۆرە وە نێو ئاوە حەیاتەکەی دەکەوە. کورە بە قورعان زۆری ساردە کورە حاشە پارەکەش دەدەم بەڵام بە قورعان دەبۆت بە زاتی. کاکی خوێنگەرمەدی بۆ بە بن پردێدا نەڕۆیشتی؟ کاک ڕەسوو گیان ئەم پیاوی بن پردێ نیمە. ئەدی ئەو هەڵا هەڵا لە چیە؟ ئەدی باشە کاک ڕەسوو گیان ئەوە دەیان ساڵە ئەو پردە دروست کراوە تازە بە تازە پارەی لێ وەردەگرن لەو خەڵکەی. ئەو ئەو پردە ئی کەس و کاری شوێخا ویراسی بۆی بەجێ ماوە چاوی من پارەکەن دەی لەسەری مەڕۆ دەنا بگەڕێوە یان بە بن پردێدا دەڕۆ یان نیە دە بڕۆ دەی دەی چاوی من. الحکم للە هانێ دەی. ئۆه کاکی خوێن گەرم. مەعنا هەیە بە یەک زەمی یەک مریشکی دەخۆی حەینی دێوی نەمگوتین دا خۆ لێ توڕە مەکە. نایدن نا خۆ لێ توڕەکە چۆن چۆن نایدن؟ نایدن. دەبێ بە زمانی دیبلۆماسیەت قسەکەی گامێش وەرە. دیبلۆماسی نایخوا. مام شێخا مام شێخا تا ئێرە نای هەڵکشی هەڵبەرنە سەر ئا والله ئەدی ئەوە چییە ئەوە نادرا هەرێ والله وەرن وەرن فەرموون چ بۆ ڕەسوو وا بە پەلەپەل ڕەسوو بەڵێ قوربان بەخێرێنەوە باشە بۆ پێش پێ باشە بە سلام علیکم مام شێخا چۆنی ئەحواڵت چۆنە باشی نادر بەخێرێ باب چۆن چاشی سلامەتی سلامەتی خوا بەخێری سەرچاو چ بۆ ڕەسوو شێخا گیان وە پەلەپەل کەوت وەڵا ئیشەکە تەواو بوو هاتوونیەوە بۆ ناخوارد ئێمەش پێویستن بە ئیسراحەتە چیایش بە کوێ بوویە تۆ چۆنە دێمە دوێنێ قسەم نەکرد چوین ئەوەی ئەو خەڵکێک کە هاتوچۆی دەکەن یەکی پێنج دینارم لێ وەرگرتن پارەت لە خەڵکی وەرگرتووە ئەرێ وەڵا پیاوی چاوە داهاتێکی زۆر باشە بەسەگە بکرێ ئێرە باش وش بەدەری وەرە باب نادر بەخێری بابا وەرە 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 فەرموو بەخێرێنەوە سەلامەت یا ربی چاوە. ڕەسوڵ باشە بۆ هەمە شەوەش بوون بە خۆ بە نادری لەوێ ڕادەهاتنە سەر. قوربان ئەمە لە ئەمە دوو سەعات دەبێ دەستم بە ئیشێکە کردووە. ئێستا بەسێ گوێم لێ بوو شتێکت گوت ئێستا پڕۆژە یاساکەت دەست پێ کرد؟ بەڵێ ئەرێ وەڵا تەتبیقیشم کرد خوا هەڵناگری سەرەتا تۆزێ قسان کردە نا لاریان نەبوو وە خۆی جێ بەجێ پابەندە خەڵکەکە؟ خەڵکێکی هەتا بڵێی پابەند وەڵا هەموو شتیان قبوڵە. ئەرێ وەڵا. دەڵێم دەبوایە بڕەکن پلانەکە جوان دانابا جوانە. تووشی ئاژاوە ماژاوەی نا نا مەترسێ مەکوڕە ئەو میللەتە نادر مشکیلەی بڕەک نییە. ئی مێشک وشکە. خەڵکی ئەو گوندەی ما مشکینانە نادریشی خۆمە ئەمنە تای عازنم هەتوک ساوانی دێنمە دەرێ سوکاتێ بە خەڵکی کە نا نا ئەوە ئیشکت نا ئەم بۆیە قسەی ئەوە لەگەڵ نی. ئەوە یەک قسەت پێ بڵێم ئینسان دەبێ بزانین چۆن ئیش خۆی جێبەجێ دەکا ئەوە لێگەڕ ئەوە لێگەڕ کە خەی دەکە. ئەوە چەند دە 15 هەزارێکت پەیدا کردووە؟ 15 هەزار ئەوەندەم پەیدا کرد بە دوو سەعاتان وەری لێ چاوی دەلێم ڕەسوولە وانێکێ شەرعیدا حەرام نییە خۆ. نا نا ئەمە دوا دەتوانین خێر و چاکەی پێ بکەین. سەدەقە عام فەرم ڕەسوول شەر ئەو هەر ئەوەندەت پەیدا کرد. ئەوە بە دوو سەعاتان؟ ئێستا ناین دەخۆین دەچینەوە تا ئێوارێ. ئەدەبی هەوای بڕوا وەرە نادر وەرە کوا وەرە وەرە ویلای با با ژن و منداڵ چاویان لێ نەبێ. ڕازەکە تەڵەی لاپای کوا پارە؟ پارە پێنی ئەوەندە بوو. نا نا پا نادر بڵێ پارەی هەڵگری شتی وا ئەوەتە ناکا. وێم داوی. وێت داوم؟ وێم داوی وێ. مەکە مامە. ئەوە هەو نییە. ئەوە چییە؟ ئەوە ئی خۆمە. ئی خۆتە. ئەرێ وەڵا. دە باشە وا بزانە هەر ئی خۆتە. قوربان ئەمە مام کوێخە ئەوە ئی خۆمە لێم دەست. ئی خۆتە؟ جا ئەتوو لە هەموو حەیاتی خۆت 250یەکت پێ بووە؟ بەخشیشە وەرم گرتووە، قوربان ئەوە بەخشیش. جارێ بمبوورە خافڵاوم لە لەوانەیە لە منداڵانیشی وەرگرت بێ ئەوەشە هەڵگرە. ڕەسوول ئەلحاڕا خەریکە گەندەڵیە دەکا. هەتووک چاوانی دەردێنە. سزای دە. نا خەمت نەبێ. سزای دە پێم خۆشە خەمت نەبێ. ئەوەش هەڵگرە ئەو پارەی. ئەمما قوربان ڕەسوول دەلێم کێشەم لە بۆ دروست نابێ. قوربان کێشەی چی؟ کوڕە لوێچێکە و ڕەبی بە زیاد. ئەتوو هەڵیگرە هەڵیگرە وەرە پێش وەرە. قوربان گیان دەلێم ئەمن ئیشەکەی دەگۆڕم بە شێوازێکی کە. باشە ڕەسوول بۆ هێندە ئی ناشکوری؟ ناشکور نیم قوربان. ئەی کورە جاوە ناشکوری ئێستا تۆ بە دوو سەعاتان لوێچەکرد پارە لە بۆ من هێناوە. لە بۆ لە بۆ توانێک کەی دەگۆڕی سیستمەکەی؟ لە بەرژەوەندی خۆندا دەبێ ئیشەکان بە ئاقڵی بکەین. ئێستاوە ئەمن دان پەڕێنمەوە کە لە پردەکەی دەپەڕێنەوە ئێچ پێنج نیارانیان لێ وەردەگرم. ئێ جا جا ئا دێنم شتێکیان بۆ زیاد دەکەم بۆی پێنج نیارەکان لێ لەبیر بستەوە هۆشیان بستە سەر بڕگەی دووەم بڕگەی دووەم یەکی تۆقاتێکیشیان لێ دەدەم. کوڕە ڕەسوو ئەوەی مەکە ڕەسوو. قوربان گیان. ڕەسوو تووشی بەزمێم نا دەکەی نا ڕەسوو خەڵکەکەم لێ قوربان هەڵدەستێ. چاو لێ بێ ئەو خەڵکە وا ڕاهاتۆتێ قوربان ئەمن ئەگەر تۆقاتەکەشم لێدان پێنج دینارەکان لەبیر دەستەوە هۆشیان دەستە سەر تۆقاتەکەی دوای تۆقاتەکەی شتێکیکان بۆ زیاد دەکەین ئەها بۆی مشاوەشیان. باشە ڕەسوو من دەلێم بڕێکیان کارئاسانی لە بۆ بکەین ئەتوو هاتووی لەو سەرێ ڕا ئاخر باشە ئەتوو بۆ ئی هیوا شتەکەی هێند تەپڵە کوت توندی دەکەی؟ قوربان تەپڵە کوتە نیە ئەو میللەتە کار ئاسانیان بۆ بکەی پاشە سەرێن لە هەرزێ دەدەن دەبێ مشاوەشیان کەی هەر ڕۆژەی قەیرانێکیان بۆ بێنی هەر ڕۆژەی بە سیاسەت شتێکیان بۆ دروست کەی. ڕەسوو بەڵێ لە من بی. دەی. وەزعەکە پێ دەچێ زۆر جدی بێ پێم خۆشە لە لە تەنیشتت دانیشم. دەی پێم خۆشە. وانێ کە ڕەسوو بە قسەی تۆ بێ دەلێم ئەگە خەڵکی حەزێ دێ چاترا؟ خۆشەویستتر دەبی چاترت ئیحترامی دەگرن ئەتۆ بچی یارمەتیان دەی خەڵکی بپەڕێ دەڵێن بەخوا کوێخاکی سادە و ساکارە و بە کەڵک نایە هەر حەیاشن دەبا دەبێت تۆزێک بە جورەت بی دەبێت تۆزێک بە شیدەت بی وەک چاوی ماری بی چۆن؟ ڕەسوو ئەمن بڕەک دەترسم دەڵێم نەوەکو وەزعەکە لێ تێکدەن. ئەتۆ لە چ دەترسی؟ ئی کوڕە دەترسم دەڵێم خەڵکەکەن لێ هەستی بە گاشە بەردە. باشە تو خۆت ناناسی ئەمە خەڵکی کوێی لە کوێ دەژی؟ جا ئەمە دەر بە بڵێین مەسەلەن ئەمە شەرقین یان غەربین؟ ئەمە شەرقین. دەبی هێنە پێش چاوی خۆت خەڵکی شەرقی لە ئەگە تێر بوون لێت هەڵدەستن. وەڵڵاهی خۆ ڕاست دەکەی بەس زاهیر. تێگەشتی ئەگە تێر بوون لێت هەڵدەستن زووم دەکەنە سەر تۆ ئەمە خەڵکی غەربی وانە. غەربی یعنی ئەوروپای؟ ئا ئی ئەوروپای ئەگە برسی بوون لە برسان هەڵدەستن. لە برسان هەڵدەستن و لە چاوی شێری ناگەڕێنەوە. تێگەیشتی؟ لە خەڵکی خۆمان مەترسێ. تێگەیشتی شەت بێ. خەڵکی خۆمان دەبێ بیان چەوسێنیەوە دەبێ دەستیان دەقورژێنی یعنی پابەند دەبن ئەو دەمی. دەبێ مساعدەم کە جا با بۆ شکەمە دەبێ بە لۆکان ئاوێ دەزارێکی ئەوجار پابەند دەبن ئای ئەوجار ئافەرین. ئیحترامت دەگرن ئەوجار بە چاکە باست دەکەن تێگەیشتی ڕەحمەت لە دای و بابانت ئەگەر بە قاش بە مەناکەی بڕۆ مێژووی وەڵای بخوێنەوە. جوان تێناگەم یعنی ئەگەر بڕە کتێبی تاریخی دەخوێنمەوە. ئەدە بڕۆ کتێبی تاریخیەکان بخوێنەوە چاوی من. ئافەرم. تێگەیشتی؟ ئافەرین یعنی خەڵکی شەرق بە عام شەرق الئەوسەط بەڵێ. ئەگەر تێر بوو هار دەبێ. هارێ خۆ من لە وەڵا. وڵاتی خۆشم هەر دەزانی. دەبێ کاکە دەبێ ئێ، وابوو، چۆوە؟ وابوو، وابوو. سەردەمی تێریەکەی کوڕە چیان کرد؟ دەزانم. خەڵکی غەربیش، کوتت یعنی لە فەقیریان ئەڵێ ڕادەکەڵن. هەڵدەستن. ئێستا لە شتەکەی گەشتم. ئێستا تێگەشتم یعنی دەبێ بڕەکیان وەچەوسێنین ئافەرین. ئەوەی- بۆ ئەوەی خەڵکەکە بلێرزی. ئەوەی لە بۆی لە من گەڕێ. تا ئێستا وەختی دەوامی ئەرێ هاتووە وەڵا بۆ سەر وەختێ. پردێ. بەڵێ، وەنیا بەڵێ، ئەرێ وەڵا. ڕەبی ماڵ و ئاوەدان بێ خوا بە زیادی کا ڕەسووکیان. مامۆستا بە زیادی دەستت شوی دە- بە خۆش زیادی بێ. دەکا دوای دەکا. دەژمێرم. کوڕە مای بژێر ئەدی بەشی مە من چەند نوێژە بەیت و بالۆران لێدەم ئەدی کوا حیساباتەکەی من شتەکەی هی وایە بڵێ. ئەدی هەر وایە کوڕە کاکە ئەمە پێکەوە جوانی چاوی من وەڵا ڕەسوول. دوو نەفەرین دەبێت دابەشی کەین. ئەوە لە بۆ تو. چۆن یعنی لێ؟ ئەوە لە بۆ نادری. کوڕە تو لە نادری گەڕێ گەڕێ کەڵەگان بۆ من پەیدا مەکە بۆ خاتری خوای دوای ئەمە شتێکی دەردەمێت چاوی من. یعنی نادری لێ گەڕێ. دوا. یعنی چەندی؟ هەر ئەوەندە؟ بەس نەبێ. بەڵێ بەس شرکە چاوی من بەس شرکە. ها دەی ڕەسوول. وەڵای- وەڵڵاهی بۆ تو بەزایە وەڵای ناچی. ئەگەر شتێکی دیکە لە- ئەها، دە- ها، ها. ئەها، ئەوە لە بۆ ئەی، ئەها. فەکانی لە بۆ بکڕا. زۆر زۆر باشە. دە هەڕۆ ئەمە دێ. دەبێ بڕۆینەوە سەر ئیشێ باشە. ماڵداوە نەمێ. ڕەسوول، گرنگی پێ بدە بۆ خامت نەبێ. مەسەلە. بۆ خۆم دەزانم چ دەکەم. ئیشی خۆمە. ئاگاشت لە نادری بێ کفەکانی لە بۆ بکڕا. ئۆه، خوایە لێ بەزیان. بەخوای میلەتێ چاکە. ئای لەبەر و مرێ. نادر. بەڵێ. باشە، ئەوە بۆ مەلەی دەکا لەوێ. ئەو پارەی نەداوە. پارەی نەداوە؟ پارەی نەداوە، دەبێ دا بەڕێکەی. ئیشی چاک، ئەو ڕێ بگرە. بیگرە کۆنکرێتی بگرە. کاکە فەرموون. یەک یەک وەرن. وەرە کاکە تو. ئەوە ئینسان ئیزدیحامەکەیە کاکە، ئەوە بووە قەڵەباڵغی دروست بۆتەوە بۆ خاتری خوای. ڕەبی بەخێرێەوە. دەڕۆمەوە لە ئیشی. دەڕۆیەوە؟ ئەرێ وەڵا. جا ئێستا شتەکە گۆڕاوە. یعنی هەر پێنج هەزارەکە نییە دی؟ نەوەڵا بڕیاری تازە هاتووە. دەبێ پێنج هەزاری بدەی و شەقێکیش تێڵدەم. شەقێشت لێدەن؟ ئەرێ وەڵا. وەڵا کاکە من قبوڵم نییە. قبوڵت نییە؟ نەوەڵا. فەرموو بگەڕێەوە. بۆ کوێ؟ وەڵا بەڕێکت کەدا دەڕۆم. وەڵا جا بن پرتەیەکە، بە بن پرت. ئا. مەترسیدارە، ها؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ ئەمن پیاوی بن پردێنیم. بەڕاست دە باشە، دەی باشە بێنە. هەر ئەوم کاتێک ویزینگا خینکە. زۆر باشە. کاکە شتێکی چەندە؟ کەشەیە، ئەمە ئەوەندە بێ ڕوعمنی خۆکڕینەوەش هەیە. ها. لە باتی ئەو شەقەی دەتوانی پێنج هەزاری بدەی. یعنی ئەو پێنجە و پێنجەوە دەن، ئەگە پێشت خۆش هەر پێنج هەزاری بدە. وەڵا من هەر پێنجی دەدەم. ئێ، دە زۆر چاکە، پارەی بێنە. شەقەکەم لێ دەن و پێنجەکەش زۆر- دەدەم. زۆر چاکە. یەک، دوو، سێ، چوار، پێنج. هەندە بە خۆشی پەیدا ناکرێ. وەڵا پارە وە نەبوو. تۆزێک مەجالی وەڵای دا. شەقەکە. ڕاوەستێ، بەس کاکی من. ئێ. دەبەرت من لەو مەنتیقە مەدا من تازە لەکن دکتۆری هاتوومە. وەڵا بەسەر چاوە. باشە. ڕاوەستێ. ئەی. حاضر بە. بەڵێ. حازری؟ بەڵێ. بڕۆ. بەسەر سەری من. چ بووە؟ وەڵا بڕیارێکی تازە هاتووە. چ بووە؟ بانیگاتی پێنج دینار داوە نییە پێنج هەزار؟ ئێستا پێنج هەزار و شەقێک شاتۆتە سەرێ. جا ئەوە جا چۆنە وەڵا؟ وەڵا چۆن نمۆنی نییە بڕیا. ها؟ چۆن؟ چۆن؟ شتی وانییە چاوی من فێری شتی وا مەکە نەوەڵا. ئێستا خۆ دەکڕێەوە یانە بەس پێنج دینارەکان پێنج هەزارەکەم بەسەر لێ چاوی، وەرگرێ و بەسەر یەک چاوی من. باشە، ئەو ڕێی دەکرێت بێشم. نا، ڕوودەولێکە. ڕوودەولێکە. دەکرێت دەدەی. بڕۆ، بڕۆ دەی. بڕۆ، ئەو ڕێی بگرە. کاکە دوای وی. وەرە قوربان. کاکە سەرەمە. باشە، بۆ ئەوەندە بەپەلەی چاوی من. وا کاکە، پلم کردی من ڕاوەستا. زۆر باشە کاکی من. ئەرێ تو ناو چ بوو؟ عەلی. کا عەلی، بڕیارەکە گۆڕاوە چاوی من. بۆچی هەر ڕۆژ لە بڕیارەکە؟ ئەی هەر وایە، یاسایە، قانونە، بە کەیفی خۆ، مەقسەدم بە کەیفی خۆیەتی. ئەرێ وەڵا. وەڵا دڵەکەت نییەشی. ئێستا بۆتە پێنج هەزار و شەقێکیشی لەگەڵە. بەڵام بەڕاستی شوێخە ئەوەندە بێ ڕوعم نییە ئۆڤەرێکی داناوە. دەتوانی خۆ بکڕیەوە. لە باتی ئەو شەقەی پێنج هەزار یان دەبێتە دە هەزار. جا شەقەکەت دەوێ یان خۆ دەکڕیەوە؟ وەڵا کاکە شەقم نا، خۆ دەکڕمەوە بە قزڵ خۆتی بێ. جا کاکە بۆ تووڕەی چاوی منەوە یاسا. های ڕێکە چا لەو بەشەرەی. زۆر باشە دوای ئەوی. وەرە کاکە، وەرە. کاکە وە چییە دیسانەکانە؟ چا ئەو میلەتە هەر فێرە لە پێشدا پارەکەی دێنیتە دەر. کاکە گیان پێنج دە هەزاری دەدەیان شەقێک و پێنج هەزار. خۆ دەکڕیەوە؟ ئەمە قەت شەق لێ نەدەراوە، شەقێک لە خۆ نادەم. بێنە پارەکەن دەیە. بێنە پارەکەن دەیە. ها. دەی. بڕۆ وەرە، بڕۆ وەرە. وەرە بڕۆ دەی. پارە هەر پارە پارە زۆر باشە خوشکێ وەرە ئەتوو بۆشێ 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 وەرە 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 فێرە یاسا بن فێرە یاسا بن فێرە یاسا کام یاسایە؟ کە ئەو یاسایە کە پێیدا دەڕۆی فەرموو فەرموو پارەکەمان دێ ئاخر جا چاو لێ بێ شتێکی کێش هاتووە چەند ئەو بڕیارەکە بۆ هەمووانە دەتوانی شەقێک و 5 هەزاری بدەی دەتوانی خۆ بکڕیەوە. جا خۆ ناکا شەقێ لە ژنانیش هەڵبڕێ. وەڵڵا فەرقیان پێ ناکەین ئەو هەموو هەر میللەت نین بە یەک چاوی تەماشا هەمان دەکەین. دەک خوا دوایتان بڕێ. ئیشاڵا ئی دڵیت نییە. ها. پێنجی کە ماوە ئی شەقەکەی بڕۆ ڕێکە فەرموو. ئاخرتان نەوێ. چ ئەوەت دەوێ. وەرە کاکە. حەق تەپلەیە هۆی. سلام علیکم. علیکم السلام بەخێرێیەوە. بەزمت چی حەیات چی. وەڵا قوربان یاسا تەتبیق دەکرێ. ئەو یاسا نەبڕاوە تەواو نەبوو. بەخوای جا ئی ئیشەکە ئاوا ئەو هەویرە ئاوێ زۆر دەبا قوربان ئێستا شەقێکی هاتۆتە سەرێ 5000 و شەقێک دەتوانی خۆش بکڕیەوە دە هەزاری بکەی. کوڕە جا باری گەورە عوشتر هەڵی دەگری خۆ دەکڕینەوە بێنە دەبەرو مرم کوڕ ئەوەتا پیاوی پیاوی خۆی بەخوای ئافەرین. ئاخیریش و خێر بێ یاڕەبی. اجمعین انشاءاللە یانە نەکا دوای ئەو. کوڕە بە بانانەوە گیانە بە بانان. وەرە وەرە بە بانانەوەی کوێ فێر بە بڵێ سلام علیکم. و سلام علیکم کاک ڕەسوڵ. وعلیکم السلام و رحمة اللە و برکاته فەرموو بە مریشکاوت پارەکەمان دەیە و پێمان ڕامەبوێرە دەی. ئەو چیە کاک ڕەسوڵ لاپە لەوێ داناوە؟ کێ لاپە؟ ئەوە. ئەوە لاپە نیوەی پارەی کوێخای بۆ ئەو نەوعە پیاوانەیە، شەوێ ئەگەر کوێخا دەروین لە ساسەری ئەوانەیە کاک کیبەر، ئیهانەمان مەکە و پارەکەمان دەیە. هەی کاک ڕەسوەری لەو سەری نەهاتم 5000م نەدای خۆ خان نیە هەموو دەبێ 5000 لەو سەری و لەو سەریش 5000 بۆ تەواو. تفتی تارەت بڕیوە لەو سەری 5000 سەر ئێستا خەمت نەبێ شەقێک شاتۆتە سەرێ 5000 و شەقێکە. ئەو شەقە لە کوێوە کاک ڕەسوڵ؟ ئاوا برقیان کردوە بڕیاری کوێخا فەرموو. پارەکەی بدە و بڕۆ. کاک ڕەسوو بە بن پردێ دابەزە. دەفەرموو پیرۆزت بێ بن پردێ. با بابە وەرە تاخیرمان مەکە وەرە چاوی من پارەکەی بدە وەرە وەرە پارەکەی دە پێزارەکەم دێ بڕۆ دەی. کاک ڕەسوو فەقەراتی حەوت وەشتت تێک دا. موشکیلە نیە سا تا ئەویش ڕاست دەکەینەوە ئەو پارەمان دێ. بیدەن بە عەبی زکچوون. کاک ڕەسوو با ئەمە شەقەکی دەم زۆر نا نا لێی گەڕێ لێی گەڕێ با بڕوا لێی دەهریمە با لێی دەم. داهاتی چاکە بۆ لە خوای بەزیاد بێ. باشە دوای دەدەمە با بڕۆ وەرە وەرە با بڕۆ وەرە وەرە وەرە. مام شێخا مام شێخا دەوەرە دەبەرتونم درەنگە کاکە ڕەشۆ مام شێخا گیان ئەرێ ڕەشو بۆ ناستەری بە قوربان دەمیش و کارم هەیە وەرە وەرە چاوەکەم وەرە ئەوە دێم ئەوە دێمە خوار ئەی ڕۆ نەکێش نانەکەش بوو بەش ڕەشو بۆ نانی نانی خۆی ها هەموو شت حازرە کنگر کەبابت دەوێ کارد و کوڕ هەموو شتێک حازرە شێوت ڕەشو بۆ نایە سەرێ چاوی من وەرە قوربان وەرە وەرە چاوی من وەرە ڕەشو بەخێرێ بابە سەلامەت کا ڕەبی سەلامەتی مام کوێخا بەخێرێ ڕەشو بابە سەلامەت کا ڕەبی مام کوێخا ئەرێ و نادری بۆ لەگەڵ خۆ نەیە نادر لە دەرێ بڕەک ماندوو بوو وەڵا فەقیرە ویش ئیشی بۆ زۆر بوو ئێستا لەوەتی ئەوەی دووهەممان زیاد کردووە بەڕاستیت پێ بڵێم ئەو بڕیارەی دووهەم ئەوەی جەنابت کە بۆ زیاتر پابەند بوونی ئەو خەڵکەی چون ئەو خەڵکە بڕیارەکە ئیش پێ کرد ئەرێ وەڵا ئیشم پێ کرد خوا ڵاگری ئێستا پارەکەش دەدەن و شەقەکەشیان لێ دەدەین. ڕەسوو دەڵێم مەسەلەن ئەتۆ ئێستا ئەو بڕگەت زیاد کردووە ئەو شەقە دەترسم ئەو خەڵکە نیعاز بێ لە هەڵبژاردنی داهاتوودا دەنگت نەداتێ. قوربان گیان ئەوانەی کە بە پەنجەرێدا دەچوونە ژوورێ بۆ دەنگدانێ دەهاتن دەنگیان بە توو دەدا ئەوان لە هەموان مونتەزیمترن. پیاوی چاک. هەر یەک موشکیلەت نەبێ ئەتوو کەڵەبابی خۆت بە لەپان لێ ناوە چاوی من ئەتۆ ئەتۆ ئەو فکرەی تۆ زۆر باشە کە ئاوا بڕیار لەسەر بڕیاریان بۆ دادەنێی پێشدا پێنج دینارت لێ وەردەگرن ئێستا شەقی هاتۆتە سەر ڕۆژێکی کە شتێکی کەش زیاد دەکەین. ئاخ دلم ڕەسو زۆری توند مەکە کوڕە پیاوی چاوە کێشەم لە بۆ دروست خەمی دەکەی. توندیت نەبێ قوربان ئەو میللەتە هێندە شلێ و توندیان پێکردوون ڕاهاتوونێ لەگەڵ وەعزەکەی. دلم ڕێک زووت بڕیارەکە نەگۆڕی مەسەلەن چا تۆ بەیانی هەتا نیوەڕۆیە لە خوای بەزا بێ لوێ چەکت پەیدا کرد. قوربان جا ئێستا. ئەوجار پاش نیوەڕۆیەش ئێستاوە هاتووی و بڕیارەکی توندت داناوە دلم ڕەسو. بەڵێ چەند بوو؟ قوربان ئەوڕۆ داهاتەکە زیاترە. زیادیشی کرد؟ بەخوا لەوەتی شەقەکەمان زیاد کردووە هەموو دەڵێن بە پەلەین کاکە تێمان هەڵدە و دەڕۆین. بەخوا میللەتێ چاک. میللەت بەخوا چاک. میللەتێ چاک. قوربان گەر. حەق لەبەر و من. ئەوەتا. خوای گەورە. ئەوەتا. ئەوەتا قوربان. دەڵێم ڕەسوو وانێکە لە بۆ خەزێنەی کوێخایەتیە و مەسروفاتێ گوندی بڕێکی زیانەکەمەوە. نا نا قوربان ئەتا مەکە. شتی وا مەکە کورە خەزێنە چی هەمووە دێرەدا نیە خەزێنە لەبەر دەستی خۆتدا چاوی من دەڵێم بڕێک ویژدانیش کورە چاکە لە بۆ عیسانی. نا ئەوەی کە خزمەتی ئەو میللەتەی دەکەی ئەوە بۆ خۆی ویژدانە و ئەوە ئیشەڵا ڕاست دەبی بۆ بەهەشتێ ئەوە ئەمن دەبێ بڕۆم قوربان گیان خەڵکەکەش خۆشیان دەوێ. ڕەسوو خەڵک موعاریز نیە؟ زۆریان پێ خۆشە. زۆر هێندەک دێن پرتە پرتێک دەکەن بەڵام لە دواجاریش سوپاستم دەکەن. ئەوەم پێ خۆشە. دەڵێن لە هەر شوێنێکی قانوون نەبێ ئەوێ خۆشە. ئیلتیزام ئیلتیزام قانوون فەوقە هەموو شتێک. تەواو وانیە؟ قوربان ئەمن لەسەر ئیزن دەڵێ ڕەسوو کات کات نەیبڕیوە خەنجەرێ دەتبڕی دەبێ بڕۆم. وانیە کە چۆنە؟ ئەدی نادریش بێنە وە پاروان. تو لە نادری گەڕێ قوربان. کوڕە ڕۆڵە ئاخر نەخۆش دەبن برسیو دەبێ وەڵڵاهی. ئەی مام کوێخای بە حیلات ئەی کوا مافی میللەت ئەی مام کوێخای بە حیلات ئەی کوا مافی میللەت ئەی مام کوێخای بە حیلات ئەی کوا مافی میللەت ئەی کوا مافی میللەت ئەی مام کوێخای بە حیلات ئەی کوا مافی میللەت ئەی مام کوێخای بە حیلات ئەی کوا مافی میللەت بە دەنگی ئێمەی برسی وەرت گرت پۆست و کورسی بە دەنگی ئێمەی برسی وەرت گرت پۆست و کورسی وەرە لای دەری ڕژی ڕژی یاڕەبی بەخێرێ سەرچاوی من سەرسەری من مام کوێخا مام کوێخا نادر لێرە قەومان وە چی هاتووە ئەو ڕۆژی لێ تێچوین ئەو ڕۆ ئەو ڕۆژی لێ تسەر ئەو عولەمە خەڵکە خۆپیشاندانە ئەرە وەڵڵاهی خەڵک هەموو وەسەر گەڕاوە لە دژی من لە دژی تو تەماشا بەسەر کردووە نادر ئێستا ئەمە چ بکەم ها ئەمە چ بکەم نادر ها نادر بڕۆ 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 بڵێ کوێخا لە ماڵێ نییە بڕۆ بڕۆ بڵێ کوێخا لە ماڵێ نییە هەڵێ بە دەنگی ئێمەی برسی وەرت گرت پۆست و کورسی بە دەنگی ئێمەی برسی وەرت گرت پۆست و کورسی باشە کاکە باشە ڕاوەستن یاڕەبی بەخێر بێن سەر ئەو چاوانەم ئێوە جێگای شانازین خەڵکی گوندە خۆشەویستەکەمان ئەمە ئیوەمان لەبیر ناچی لە هەموو کات و بوارە سەختەکاندا هاتوون لە خزمەتدا بوون ئەمەش لە خزمەتی وەداین بەس جارێ بە یارمەتی باشە چرچە تۆ هەڵا هەڵا لە چیەوە تو ها؟ کورە هاتووم داوای مافی خۆم دەکەم. مافی خۆ دەکەی؟ هەر ئەتوو نەبووی بە پەنجەرێدا دەچوویە ژوورێ بۆ دەنگدانێ ها؟ ئێستا ئەو دەنگە دەنگە لە چیە؟ ئا یاڕەبی بەخێر. بریابا بریابا قەرتاڵەکم چی چی؟ هەنجیر خواربان بەس بۆم نەکرد. ئێ قەیدێ ناکە ئێستا هیچ لە گۆڕێ نیە یاڕەبی بەخێر بێن سەر سەر و سەرچاوم کاکە چوو دەوێ خزمینە ئێستا چوو دەوێ تا لە خزمەتو دابین فەرموون. داوای مافی خۆمان دەکەین. کاکە یەک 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 یەک. باشە بە من ناڵێ ئەتوو چت دەوێ؟ ئەمە چم دەوێ ئەمە کەمە خزمەتی ئەو ئەو ئاغا و کوێخایانە کردووە. دەی باشە ئەتوو چت دەوێ؟ ئەمە دەمانەوێت ئاسانکارین بۆ بکەن. ئەدی پێم ناڵێ ئەتوو چت دەوێ؟ وەڵڵا ئەمە داوای هەقی خۆ دەکەین. کاکی من ئەتوو چت دەوێ؟ داوا مافی خۆ دەکەم مام ڕەسوو کرێکارم. کاکە داواکارەکانتان هەقە ئەو داواکاریانە هەموو دەخەینە سەر سەرمان بەس پێویست بە هەڵا ناکا کاکی من ئەتوو دەڵێی ئازادی ئیخوا ئازادین فەرموو کێ دەتوانی چاوانت لە چاوی کا بەڵام داواکاریەکان دەخەینە سەر سەرمان بەس بە هەڵا نا بە ئەوە نا بڵێی بە ئاشتی و لەتکە بلۆکیشت دە پاش پشتێدا بێ چاوی من ئێستا ئەوە وێنەری خۆتان هەڵبژێرن ئەوەی کە وێنەری وەن فەرموون با دەگەڵ من بێن. زۆر باشە وەرن خزمینە. وەرن کاکە وێنەرەکە وەرن چاوی من. ئەرێ ڕاوەستن چاوی من ئێستا پێی دەڵێم کوێخا بێتە خزمەت و دڵنیا بە کوێخا خزمەتکاری هەموو لاشەوە بە تایبەتیش ئیوە باشە بە چاوی من ئەو شیعارانە دانێن دانێن ئێستا ئێستا دێ هەڵیان گرنەوە چاوی من خۆ شتەکە ئاوا نییە هەموو شتێک جێبەجێ بەس سەبر و تەعەمول هەبێ ها باش. کوێخا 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 ڕەسوو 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 خوا و پێغەمبەرت بەگشت چی کوڕ جارو دەما چای دابە کوڕە لای بەدا لای بەدا بۆ کوێی لابەم هاتن هات چییە هەڵدێن ڕەسوو وەرە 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 کوڕە وەرە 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 دەکەت بە کوڕە نەگرێ وەرە بۆ کوێ دەبم وە کوێ لەو هاتووە وەرە چەنیە ئای خوا کوتم ماڵم دەگای دەنێ ڕەسوو کوتم خەڵکی عەزێت مەدە کوڕە کوتم ڕەسوو لە خەڵکی مەدە کوڕە کوتم ڕەسوو ماڵم باشە ڕاوەستە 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 بۆ سەختەکەت خراپە ڕاوەستە کوڕە بۆ کوێ دەڕۆم ڕەسوو دەرکێکم هەیە لە پشتەوە بەوێدا دەردەچم ئەتوو خۆت ئەتوو نادریش خۆ نەجات دەن بەلایەکیدا هەڵێ کوڕە باش ئێستا تو پێت عەیب نییە کوڕە تو کوێ خای کوڕە بۆ هەروا دەکەی حازری بۆ هەڵاتنی دەرکە لە پشتەوەیە کوڕە وەرە هیچ دەگۆڕێنێ چاوی من وەرە کە حەشامات هەستا کوێ خای ناناسی. لەو میللەتەی مەترسێ وەرە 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 چاوی من ئەمن وێرم. با دە پێشدا ئەمن بکوژن وەرە. دەماسە چێ دەرێ نە دە دە بۆ دەماسە شتی مەبە نەرمونیان بە خەڵکەکە دەلێ چی تو کوڕە هیچیان ناوێک لێشی بەسی بۆ وازراوت چووە دە وەرە دە وەرە بێمە نێو بێمە نێو گڵۆرە دە وەرە دە وەرە دە وەرە دە وەرە ڕۆڵی دە. ڕەخۆوانێ کەم کوڕە وەرە کوڕە وەرە کوڕە وەرە چا چاو لێ چوو دەڵێ تۆ بۆ ناڕۆی لە جیاتی من لە تۆ قسان کە کوێخای چاوی من گوێ لەکە خەڵک دەنگی بە تۆ داوە بە 600 پێت عەیب نییە بەسەر سەر هەم ڕسوق بە قسەی توش دەکەن وەرە وەرە چەند بۆ چا چا نێو حالەمێ چا عەزیزم ئەها چا چا ڕاستە ڕاستە هەناسەیشی قوڵ هەڵکێشە ئێستا ناترسم نا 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 دیارە دیارە ناترسم نا، نا، ڕسوق نا والله. مەبادا شتەکەم لە دەست ئەوە ئەمن بووم بە دەرکەی سەرەوەم دەچوومە بەس سەری تو خەریک بوو خەیارم چا پاک نا، دەکەم. وا، وا، شتت پێ بلێم هەناسەیشی قوڵ هەڵکێشە ڕاوەستە ئێستا من دەڵێم بۆ مسەیتر. مسەیتەر بە بەک چاوی ماری سەرنجیا باشە باشە دێ بەتەما خوای ڕسوو دەبەرێت مرم خەماڵت دەگای نام ڕاست و قڕت وە سەری کردم یاخوا بەخێرێن سەرچاوی من ئێستا مام کوێخا بۆ خۆی دێ و لە خزمەت و دادەبێ و فەرموو بۆ خۆتان قسەی لەگەڵ کرد فەرموو مام کوێخا فەرموو فەرموو ڕەسوو بێم؟ وەرە وەرە فەرموو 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 مام کوێخا فەرموو. نادر بۆ نایە پێشێت وەرە وەرە چنینە چنینە پشت نادری چنینە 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 خزمینە بەخێر سەلامەت بیارم سەرچاوی من فەرموون ئەمر کەن فەرموو با بڕۆینە ژوورێ نەوەڵا مام چۆخان ناچینە ژوورێ هەر ئەلێرە قسەکان دەکەین و داواکاری خۆمان دەگەیەنین پێیان خۆشە نادر ڕەسوو بەڵێ. ئیستیقبالیان کەن نادر بڕۆ. ئیستیقبالیان نادر بڕۆ، دەی کەن بڕۆ. هەڕۆ کورسیانیان بۆ دانێن دەی دە فەرموو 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 قوربان فەرموو. یاخوا بەخێرن سەرسەر و سەرچاوی کوێخای کاک ڕەسوو لێیان پرسە بزانە داواکاری چیان هەیە بەسەر چاوان قوربان ئەوەی کە دەیبینن مام کوێخا زاتێکی پیرۆزە ئەوە تا لە خزمەتی ئێوەدا هەر وەک ئەوەی پێم گوتن چوو هەبێ بۆ جێبەجێ دەکا فەرموو قوربان بزانین داواکاری جەنابت. مام کوێخا گیان بۆ خۆت دەزانی لەوەتی ئەو پرۆسەیە بەکار کەوتووە ئەمە دەواممان هەیە هەموو ڕۆژێ هاتوچۆ دەکەین بەسەرە و پردەیدا جاری وا هەیە لەسەر ئەو خاوی و خلیسکەی کە لەسەر پرۆژەکەی تو بەردەوام و بەوێدا دەڕوات باوەڕکە من چەند ڕۆژە هەر غایب دەدرێم جا بۆیە داواکاریم لە جەنابت هەیە چاوێک بەو بڕیارەی خۆتدا بکشێنیەوە بەشکویش پرۆسەکەمان بۆ سەریعتر کەی. ئاوا وەڵای ڕەسوو. بەڵێ کوێخا گیان. ئێستا من تێگەشتم مەوزوعەکە چییە بەس تخوا تۆ عەیب ناکەی ها باشە بۆچ ئەتوو ئەو پرۆسە ئی وا بە خاوی بەڕێوە دەبەی لەسەر پردێ چۆن نەمگوت تۆ بڕێک بە جوانی و بە لەباریان خەڵکەکە بەڕێکە و وانێک کا کاکە ڕاوەستە ڕەسوو گلەیی و لە شەخسێ کوێخای هەیە؟ نا وەڵا و زمانم ئەبڕینێ چێکە گلەییم لە تووە. کوێخای وە چۆن کوێخایەکە؟ وەڵا دەرەجەیەک کوێخا. یەک ڕەسوو خەتایە تووە. کوێخا گیان هەموو شت چا دەبێ ئەمە نەمگوت با بیکەینە سیستەمی کۆمپیوتەری؟ ئی کوڕ جارێ ئەچیزەکانم لە بۆ نەهاتووە نادر ئەرێ ئەوێ ڕۆژێشم تەلەفۆن نەکرد. بەرێ وەڵا کوێخا. کاکە چارەسەر دەبێ ئەویش چارەسەر دەبێ قوربان گیان ئەویش چارەسەر دەبێ دەبێ بن بەخشن فەرموو. بزانە ئەو خوشکە بەڕێزم چەتە. چۆن گلەیی چم هەیە ئەمە ڕۆژێ بەسەر ئەو پردەدا چێ دەکەم چالاکوانی خۆبەخشم دەچمە گوندەکان لە باتی پێنج هەزاری دە هەزاریش دەدەم واش تاخیرمان دەکەن لەسەر پردەکەی. ئیوا خوشکێ من. ئەرێ وەڵا. کاک ڕەسوو ئافەرین. بۆچی؟ ئافەرین ڕەسوو تۆ خودا ئەتوو پێت حەیب نیە پارەی لە ژنان وەردەگری ئەمن ئیوان پەروەردە کردی یا کوتم ژن نیوەی کۆمەڵە و کوڕە بگرە لە چوار بەشا سێ بەشی کۆمەڵە ئەتوو دەبوایە ڕێز و ئیحتراماتیان بگری و خێرایان بەڕێکەی چاوی من پارەیان بۆ لێ وەردەگری. کوڕە چاوی من کوڕە چاوی من ئەزیزی من ئەمن بە یەک چاوی تەماشا هەموو لاکم کردوە ئەمجار بۆ لێیان وەرنەگرم کوڕە فەقیرن دەڵێم فەقیرن کاکە کوڕە فەقیری ژن چن فەقیرن. پارەی ئەو کوردستانەی هەموو بۆ ژنانە تێگەیشتی چۆن هیوایە کوڕە وا ئەوەنی ژنێک لە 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 دەوڵەتێکی ڕادێ دوو چەرخەلان لێ دەدا و بنەتەلیسێکی دۆلاران دەدەنێ وەڵا خۆ بۆیە قسەی کوڕە کاکی من خۆ یەکجاریش وانیە نییە بەس ئاخری ئەوە ئی مەنتیقەی خۆم دەبێ ئاکاتەوە ئێستا ئەتۆ ئەمرت بە چیە ئەمرم بەوەیە هەر لەو ڕۆڕە پارەی لە ژنان وەرمەگرن ئاسانکاریشیان لە بۆ بکەن. زۆر باشە نادر باشە. گوێت لێیە؟ گوێم لێیە. ژن چۆن لە بەنزینخانەی بە بێ سەرە بەنزینی تێدەکەن و دەڕۆن لەسەر پردێشیان ناوە بەڕێ دەکەی باشە بەسەر هەر چاوان. چاوان. ئەجێکیان نەبێ. چاوان. زۆر باشە ئا بەڵێ باڵا بەرز هەی نەشمیلە فەرموو بزانم ئەتوو گرفتت چیە؟ قوربان ئەمن نە نەشمیلم و نە باڵا بەرزیشم داواکاریم لە جەنابتان هەیە. بەڕاستی ئەمە خەڵکێکی فەقیر و هەژار و ڕەش و ڕووتین. هەمووان ساحێب ئیشن. ئەمن بۆ خۆم کرێکارم دەچمە سەر ئیشێ. کە دەچم تاخیر دەبم. ساحێب ئیشەکە لێم تووڕە دەبێ. تۆ کەسێکت داناوە لەسەر پردەکەی لاق کورد شەق وەشێن شەقەکەی بە هێواشی داوێ. داوا لە بەڕێزت دەکەن کە کەسێکی تکە دانێ کە شەقەکەی بە سەریعی باوێ و زوو ئیشەکەمان تێپەڕی. ئا ئەوجا تێگەشتم. ئای لە خوای بەزیاد. مادام ئەوانە هێندە میللەتێکی باشن شەرت بێ ئەمنیش دەبێ هاوکاریەکی زۆر چاکیان بکەم. جا بڵێ چۆن ڕەسوو؟ دەی جا. یەک شەق وەشێنن دانابوو نادر بوو وابوو؟ بەڵێ. ئەو جارەی بۆیان دەکەمە دوو شەق وەشێن ئەگەر پێویستی کرد ئەگەر پێویستی کرد بۆ خۆشم دێم بە شەقانیان تێ هەڵدەدەم پێت چۆنە؟ ئەرێ پێو چۆنە؟ دەستت خۆش بێ مام کوێخا.